چیکار یه پشتیبانی؟ او مردب کن، او بیوره. تنیا من دالا کام دیو تو به حسن. سوشال سرویس بردونی. کسی کم من باوکی کم پراپر لباوکی کی پر خیزانی اینی خوشویستی با من دال استاد سرده که سرمایه که سی درجه دو درجه و سی درجه اما دم علی را رقش بما ابر من دال کنم من بمال حال نیم من خوبشاندن دکم باشا خوبشاندن دکم لدجی او شوسیال سرویسه کسی که بزنزمنم خوان مالی خوم خوان خانوم احتیاج نیم لیره الو خیمه دا بخومو هستم خوبشاندن کم پیوستیم به هیچ نیه لهموش تک خوشبختانه پراپرم بلام کسافتی و قیزوانی اوانه ببینن چی دکن چون من دال دزن اول بردمی اوانه اوانه ناکری بوستین ناکری بیدنگ بن تدگی هر برانبر همو مروفاتی اوانه زیاد لحد نامروف نباشرن بلان من موکو اوه که کسی که یعنی خلچه ولاتنین خرابترین لگلی ما بداخوه نامروف کن و نحال یکن خویان که دوتا نیچی ریوان پیان وابه پشتیوانیان لیده کریم ناز دبی جیهان بزانه جیهان تواو بزانه چی ده گزره لو ولاتا او ولاتا تواو یعنی پرلقی زونی راست ده بینن ناوی چی گورو شاری چی ویران اوی اوان دیکن لگل او من دالانه لا هیچ ونگ نکرد، هیچ گوشه که او دنیا نکرد، لا وقت کرد. بزار چند ها من دالیان فراندوا، به هموشی وازه که ولی دای کباب کو، یعنی بردوا یا خود یار بردوان تر دای کوکوا، به هر شی وازه که بتهیدن که نام رف در چی، آقایل نمینی، آقایل لزمانی خوی نمینی، زمانی دای کی نتوایتی، کلتوری، آوانه دیجن من آورو. دمه باش بزنن به مشکنین او سیاست قیزوانانی که پی دلن سیاست هموی درو دلسته ها تکاده کم هیچ کسی کشانازی با اونه که بله اما سیاسیم یعنی دوه بله اما سخیفم اوی سیاسی بو سیاسی کن همویان سخیفن اتوم او هندکم آی دیه تنکیو دبه همو تاک با تاکیک بزنیم روزنامه که نگه دار کنه و تلویزیون که نگه دار کنه و لحق گوشه یک قوش بنیه کنه یه و چکار دکم با اوینیه بزنن هیچ تیک دور نبینه هرچند سروت و سامان و هموش تیک تهبه تدگی ارزشی اوینیه تنیا ویستومه که بتای معنا به پراکتیک نکر بقصه به هموش یوازی کوا پشتیوانی لمن دالکانم کم در بازیان کم لدستی او قیزونانا لجر ناوی که جوان چتگری و مافیایی و من دال دزیده کن بایا پیویستا تا پشتیوانی لیکتر بکنین تکاتان لیده کم
من داوم لە هیچ کەس نەکردووە یعنی بۆش نەمگوتوە کەسێک بێ بۆ ئێرە بۆ خۆی دەبێ ئەو کەسانە شعوریان هەبێ هەستکەن وا مەزانن تەنیا ئەو کەسە لەبەر خودی خۆیەتی بڕواتان بێ بڕواتان بێ ئازارم هەیە بۆ هەر هەموو ئەوانی دیکەی کە توش بوون و کە تووشیش نەبوون بەدەستی ئەوانەوە دەگەشتی ئەمە هیچ زەرە دێکمان نیە بۆ وڵاتە ینی لە وڵاتەمان خۆشویستەوەکە وڵاتی خۆمان دەگەشتی ڕێزمان هەبوو بۆیان ینی کارمان کردووە باش دەرێکین بڕوا بکە بۆ ژاندوومانەتەوە ینی اقتصادی وڵاتە لەسەر دەستی چەندە کەسی وەکو ئێمە بەندە من بە تایبەت سڵاو لە هەمووتان سڵاو خات و لەیلاجە سپاسە دەکەم پێویستە ڕێگریە بکەین وەکو نەتەوەکانی تر هەر نەبێ وەکو ینی ڕێزم هەیە بۆ گەڕیدەکان بڵین ئێمە دەڵێن قەرەجیان شتێکە ئەوان توانی وێنە ینی چۆک بەوانە دابدەن دەست بۆ ئەوان نەبن دەست بۆ قەومەکانی زۆر قەومی دیکە هەن لێرە وەکو پاکستانی و زۆر ئەوانە دەستیان بۆ نەبن بۆ ئایرێشەکان نەبن بەڵام ئێمەی کورد ئێمەی کورد تێگەشتی لەبەر ئەوەی کەسێک نییە خۆی بکاوەسە یان یەگە کەسێکیش خۆی ینی بەرپرسیارەتی هەڵگرت هەر هەمووی هەزار ناو قێزەبوونی دیکەی لە دوا دەخن چۆن ئەوەندە مۆخێکی گڵاو و پیس ینی ژەهراوی هاتوتە ناو کوردەوە ژەهراوی کردوون هەموو بۆ خۆشمان وامان لێ هاتووە بۆیە تکاتان لێ دەکەم یەکترتان خۆش بێ ئەوە گەورەترین چەکە دژی دوژمن بەکاری دێنن بەرگری دەکەم لە هەمووتان بەرگری دەکەم لە خۆم لە هەمووتان لە منداڵەکانم منداڵی من منداڵی ئێوەیە باوەڕ کە چەند نەفەر لێرە تێپەڕیوە بڕواتان بێ لێر قسە هەمووی ینی خواردیۆتی بەدەستی ئەو قێزەونانە ئەوانە ئەو زوحاکانە تێدەگەی ئەوانە هەمووییان تێگەشتی یەک بێک ئەوەیان کردووە ئێستا دایانەیە ینی حتە گەیاندتەوە حەدەی ئەتۆ کە بێ باسی ئەو بابەتە بکەی لە کاتێکدا کێشەی خێزانی تەبێ دەبێ بچێسن زیندانەوە هیچ کێشە نییە من سڵ ناکەمەوە لە هەموو شتێک دەگەی زیندان ناموەستێنێ هیچ ناموەستێنێ دەگەشتی بە هەر شێوازێک بێ بێ ئەوانە نییە لە ژوورێکی داخراودا بە کەیفی خۆیان ئەوە بکەن ئەوە بکەن دەبێ ئەو یاسایە بگۆڕێ دەبێ ئەو یاسایە نییە پشتیوانیشم لێکراوە زۆر پشتیوانی لێکراوە چەندەها خەڵکی و وڵاتە لە هەموو گۆش و قوش بنێکدا ئەو کراوە ئای وند جز ئەکسپلین تو دە ئەدە لانگویجز سپیشلی ئینگلیش یە ئەم هیە ئەم ئە فامیلی مان ئەم نۆت ئە هۆملێس ئەم نۆت ئە هۆملێس ئەم ئە بزنس مان بچاون ما ئازاد یەک دقیقە سەوەر دەگرم بۆکە ئەم ئە بزنس مان ئای جەز وان تو سپۆرت مای چلدرن ئین جۆستیس وی ئار نۆت دەینجە وی نۆت یا وی نۆت ئە کیلە دە کیلە ئەن دە کرمینەڵە دیس دیپار پیپڵ ئن دیس دیپارتمنت ئیس کۆڵین دەم سۆشیل سەرڤیسیس یا یا پلیز سپۆرت ئیز ئە گود مان Yeah, I needed my children in justice. Social services taking my children. I'm a family man, not a homeless. All I wanted, the justice. The reason I do protesting and striking Because I just want to tell them the honesty. They are dishonest. They lied to the judge. Judge, listen to me. They hide all my real evidences. They supported the dangerous people. Yeah, my children is at risk. They they should be free. Let them back them real home, beautiful home. I made everything for them. And in the past and the present for the future as well. All I'm about them future,
about the manner, health and safety for my children, because they are investment for this country.